لە ساری نۆهەد ئەمننە ئەو بوارێ من لە ساری نۆهەد ئەمنە ناو کاسەتی مەنوع کاسێت بابرێ کە هەرێ لە نۆهەد داخلی ئەو وەزعەی بووم ناو کاسێتە تا ئەو دەقەیش من ئیش خۆم دەکەم ئیخسیسای سەلام خۆرانی هەمووی کاسێتە ئەوەی کاسێتی ڤیدیۆیە لە کنە من مەحالە عاسی بی لۆ ناو فلاشی مباشر کەونترین کاسێتێ ئەو کاسێتەیە کە لە دەستم ئەوە سالی شێستەکانە بە کورتەکەی زەمانی شای شاپلیە تەبعەن کوالیتی وەش بابرێن ئەلوانی وەی ڕەش سپیە. ئەلوانی وەی ڕەش سپیە ملەوە نیە ئەوە قەدیمترین کەونترین کاسێتە کە لە دەستم ڤیدیۆی ئەو کاسێتەشم هەیە لە مالەوە. لە ساری 19 دوو وەزعی مە زەمانی کوێت ها کە وەختێک لە کوێت بابرێن ئەشیا داد ئەو وەختی لە دەلاخانە مێزمە و ئیشی کاسێتم دەکرد بیەکی سەوانە هەر ئەشیایەکی داتە پێش چاوم کە دەمزانی ئیشم پێیە لە مستەقبەل ئیشی پێ دەکەم دەمکڕی بە هەر جۆرە پارەکی با لە 90 من تا ئێستاش بەس ئەشیام کۆ کردتەوە هەمووی ئەشیای ڤیدیۆ بابرێن ئەو شتانە لە جیازی لە کاسێتی ئەنواع نەوع جیازی ڤیدیۆم هەیە. ها ئێستا ئەو کابرا ئەو جیازەم لە بن دەستی ئەوەش زۆر زۆر کەونە زۆریشم ئیش لەوەی کردیە ئەو هەر ڤیدیۆیەکەی ئێستا حالیە لە کوردستان بەخوای تا ئێستا باوەڕ ناکەم سێ کەس هەیبی. وەڵا ئێستا ئەو تەنزیلە جەنەڕالە ئەوە هەشتایەکانە ئەوەی تەنیشتی ئەو ئاکایە ئەوە حەفتایەکانە ئەوە زۆر زۆر قەدیمە ئەو دووەش زۆر زۆر تایبەتە هەموو تەنزیلاتەکان لەگەڵ ڕێزمدا ئەو دوو جۆرە تەنزیلایان زۆر زۆر خۆش دەویست خاستەن ئەو جەنەڕالە هەموو تەنزیلاتەکان هەیان بوو ئەوەی خواری نوسخەیە ئەو دووەی سەرێش بابرێن دوویان دادەنا و تەنزیلیان دەکرد یەک بە دوو. کوڕەکەم ناوی تاتساسە لەسە کارتی زانیاری هەتا لە بابنی خەستەخانە ویلادەش گوتیانە داچی ئەو ناوە تا ئێستا یەکەم جارە ئەو ناوە تۆمار دەکرێ یەکەم ناوە یەکەم جارە ئەو ناوە کە تۆمار دەکرێ بە ناوی تاتساس ئەرۆڵە ناوی کوڕە کچکەکەم ناوم لێ نا تاتساس وەسیەتشم کردیە گوتم ئەگەر ژنی نا کوڕەشی بدە بی ناوی لێ بنێ ئیبراهیم ئەو حەزە چ خۆمە ئەوی مامەت مامۆستا لە مەکتەبێک ئاسکە ئیبراهیم تاتساس سەلام ئەو حەزە چ خۆمە هەموو ئیش دەکەم هەموو ئیبراهیمە هەر جیازەکی لە کنە من بابێ هەر جیازەکی لە کنە من کە ڕیک ئەوەت داگر بابرێن پێت کرد ئیبراهیمە هەموو ئیبراهیمە ئی من هەموو جیازەکانم ئیبراهیمی تێدایە ئەو جیازەیە ئیش دەکا جیا سەیڕام گرتیە سەرەتای حەفتایەکان بابرێن ئەوانە ئینتاجی کرد ئێستا ئەوانەم VHS هەموو نوسخەی سوید هەموو نوسخە هەموو نوسخە ئەسلی ئەوە یەک ئەوە دوو هەموو نوسخە ئەوانە هەر لێ نەدرایە هەموو نوسخە ئەسلی ئەوە سێ ئەوە شتایەکانە ئەوە بەبێت هەمووی نوسخە ئەسلی VHS شەریکە نوسخەی سوید هەمووی ئەوانە نوسخە ئۆرجیناڵن. کاسەتەم ئێستاوە شکاند دووبارە دەکەمەوە ئەوە پێنج بابرێن بڕغی ئەو چتانی نییە کەپسە ئێستا کاسەتی گەورە و VHS پێنج بڕغیە کردنەوەی زۆر زۆر احتیادیە بە نسبەت کردنەوەی احتیادیە بەس ئەو چار ملیمانە ئەوە کەپسە ئێستاوە ئەقە پێکەم شکاند ئەو تەکەرێ نای ئەوە چار ملیمەوە زۆر ناسکە تیپەکەی زۆر فەرقی لەگەڵ VHS ی ئەوجا من بە نەوعە ئاوەکی دەشۆم لەگەڵ ڕێزمدا و چار مادەی لەگەرم تێکەڵ کردیە تەبعەن ئەوە ڕێزم ئێمەیەنە سڕیە ناتانم بە کەس برێم بەس ئەوە یەک لە نوقاتەکانە کە مەرحەلی یەکەم لە بۆی دەڕۆم کە چار دەکەم.